ميونيك مان هي لبريطانيا و هي من رفيق اندازياري ميكانيك وزق صوباسا كان لسروي كا همو صالك ورزي سر ماوز ستاندي سديت سروي كا ايما اوتومبيل كان مان چون اماده بكين بو ورزي سر ماوز ستان وبتايبتيش يكم كار بيكردني اوتومبيل لبيانيانا اوتومبيل كا سار ليشتا ايا گرمي بكين يا خودنا لو پرسيارو دست بيكم كاگه من سلاو لبه بيانيت باش بانيوش باش كاك رانجو كاگه من يعني باس رتا لو دست بيكين قصي زور هي عندك الان اوتومبيل پيز ناكا گرمي بكي عندك الان پيز گرمي بكي يعني لروي زانستيو اوتومبيل هبه گرم بكري بيانيان يا خودنا بزماني كي زور ساده لبروي بشي كي زوري قسەکانی ملانێ شتی زانستی بن و هاوڵاتیان زۆربەی بەباشی نەتوانن چکە هەموو کەسێک وەکو ئێمە ئەندازیانێ بتوانین لە ناوەڕۆکی شتەکان تێبگا لەبەرەوە بە زمانێکی زۆر سادە هەموو ئۆتۆمبیلێک پێویستی بە گەرمکردن هەیە بەڵام گەرمکردنەکە بۆ نمونە لە سی چرکەوە هەیە تا 5 دەقیقە کە ئەمە بۆ نمونە بە گوێرەی ئەو ڕۆکەی کە ئۆتۆمبیلەکە تیایەتی بگوێرێ ئەو ڕۆنەی کە تیایەتی بگوێرێ و ئاوی کە تیایەتی بگوێرێ کۆمەڵێک زانیاری بە گوێرەی تەمەنی ئۆتۆمبیلەکە هەموو ئەمانە کاریگەریەوان هەیە لەسەر ئۆتۆمبیلەکە کە تۆ چەندێک پێویستەکە گەرمیکەی کە هاوڵاتێکی ئاسایی ناتوانێت بەڕاستی درێک بەم هەموو شتە بکات و لێکی بات و بڕیاری لەسەر بات كواتا كاجي من يعني توكو اندازاري كي ميكانيك اللي بريطانيا شهر بمعصر خياني لو بوارا اما جبوا كي كابي اما اوتومبيل كان من قرم بكين جابا بي جوري اوتومبيل كو جوري او رونيكا لان يوم مكينة كدا اما برايا وكا اوتومبيل كان من ابي قرم كين بدلني ايو بلام اوي كهي من زرمي كابي بيسم هوا كان ئەو زانیاریان لە سەرچاوی کۆهێناوە کە ئەویش یاسایەکە لە کاتی جهێشتنی ئۆتۆمبیل بە کارپێکراوی بەبێ سوود هەموو شۆفێرێک غەرامەکرێت لە ئەوروپا بەڵام من لەم بم یاسایە یاسایەکە جهێشتنی ئۆتۆمبیل بە گەرمی واتە بە کارپێکراوی بەبێ ئەوەی هیچ سوودێ بە تۆ بگەیەنێ واتە بەبێ و هیچ بۆ نەگەر خۆت لە ئۆتۆمبیلەکاوی بە هیچ شێوە غەرامە ناکرێ بەڵام ئەگەر دابەزیت واتە تۆ ئەم ئۆتۆمبیلە هیچ سارێکی بۆ تۆ نییە پێویست بۆ ناکا لەبەرەوەی ئۆتۆمبیل کاتێک کە لە خۆمان تێڵێن لە سلۆری بۆی هەموو هاوڵاتیان لێ تێبگەن جێ هێڵی زۆرترین ڕێژەی یەک ئۆکسیدی کاربۆن و NOx بڵاو کاتەوە کە ئەمە بە نیسبەت ئەوروپیەکانەوانێ بەڕاستی خاڵێکی زۆر زۆر گرنگە و زۆر زۆر فۆکەسێکن چالنجەکان و ئەو دەرفەتانی کە هەیە ئەو قورسانی کە هەیە سەبەر ئەوە ڕوونکە چۆن بتوانن کاتی گەرمکردنی سارە کەم بکرێتەوە بۆی بتوان کەمترین کات ئۆتۆمبیل بۆسێش و زۆرترین کاریگەری لەسەر ژینگە هەیە زۆر بە ئاسانی توانێت ژینگە پیسکا بۆ ئێستا چاوەکان لەسەر ئەوەن کە بتوان ئەو کاتە کەم بکرێتەوە بۆ ئەوەی بتوانێت ئۆتۆمبیلەکان کەمترین زیانی ژینگەیان هەبێت بۆیە ئەمە لەو یاسایە بەسەری گرتووە بەڵام یاساکە بۆ شێوەیە نیە بڵێ ئۆتۆمبیل گەرم مەکە چەند کەتەلۆگێکی عەرەبی بینی بۆم هاتبوو لەسەر چاوەنگیزەکە بە وازحی هەڵێت ئۆتۆمبیل بە کارپێکراوی بەبێ سوود جێمەهێڵن لە عەرەبیەکە تەرجومەکەی کراوە بەهەڵە کراوە کە ئەڵێت بە هیچ شێوە ڕاستەوخۆ ئەتوانی بڕۆی کە لە لانگویجەکە لە زمانەکە بە ئاسانی کوێی دیارە کە لەکەمیان ئەڵێ بە کارپێکراوی بەبێ سوود جێمەهێڵن لە دووەمیان ئەڵێ بێ گەرمکردن ئەتوانی جێ بڵێ کە ئەمە ئاکرێ لەبەری کەتەلۆکە عەرەبی بۆ وڵاتە عەرەبەکان کتابی ئەکرێت بۆ وڵاتێکی وەکو قەتەر وەکو ئیمارات وەکو سعودی ئەم پلە گەرمیە تا ڕادەیەك زۆر کەم پێویستی بە گەرمکردن کە ببێتە هۆی ئەوەی کە وازیان لێ هێنابێت لە گەرمکردن بەڵام بۆ وڵاتی ئێمە لەبەری پلێشی گەرمی زۆر برزی هاین بانێ لەگەڵ پلێشی زۆر نزمی زستان گەرمکردنی ئۆتۆمبیل زۆر زۆر پێویستە باشە کاگێ من بۆی ڕوونتر یانی بۆ نمونە هاوڵاتیەک کە بەیانیان ئۆتۆمبیلەکەی پێویستە گەرمی بکە بەڵام دواتر بۆ نمونە ئێوارە نیوەڕۆ لایە لە سەمونخانەیەک بۆ نمونە لایە سەمونە کڕێ خولەکێک دوو خولەک پێنج خولەکی بۆ نمونە جاری وایە پێچێ ئەچێ شتێکە کڕێ ئەچێتە مارکێتێکەوە ڕەنگە پێنج خولەک
جاری وای تا دخوله کی پیاب چه یعنی تو لگل اوی لو کاتانه دا اتومبیل بیا بکوجه تو نگه وی اتومبیل که بله بتر زستانه چون کم حالات دوباره بی تو حالاتی که علی اتومبیل که بهر گرم بی نه اتومبیل که سر نبی تو زستان و باران و سرمایه جاری وای جی هله تشتکی کروی تو با کار پی کردن تو لگل اوی لو کاتانه ابی بکوجه تو یا ساکه کلی ره بو کا دبر اتومبیل زو نو نو اوش جی که حوالاتی تیه دانشه زور به اصانی سرده بتل بروی گرمی دابره که زور باش نیه اوتومبیل بروی هر همون جانی جام و پلیتا که اتوان به اصانی گرمی بگواز نو نو سیارکو بوده رو به اصانی وزکه بفیر رو را بالا وکو مکینه وکو پرچکانی تری پلی گرمی کانی زور برزه لسرو سا پلی سیلیزی و حتا وکو دیتا خوارو کاتی و دوسیه کشمیری تا وکو یتا پلی گرمی اصایی لبرو هیچ پیز ناکه حولاتی لو بترسی که گوایا سیارکی سر ده بیتو بو نه آوی رادی ترکی بسته که اگر نو نه بیش دیوی که تا چند کشمیری که چیز گرفته که بود روز نبیه بالا اوی که هی لولاتی من زیاده بوی ناکو جنر توانه لم کاتانه لبر سرمابونی شوفرکان خواهم که همه براسی لیره رگ پیدراونیو پی ما بیه براکشی لأوروپا 80 ایرو یا پی ما بیه لبرتانیا هر 80 پاوانه لبر و غرامه کل لسر ام قصه لسر ام یاسایه نگل و یک اوتومبیل گرم که یا گرم نگه چکو براستی گرم نکرنی اوتومبیل کاریگری لسر او شلانه هی که وکو آو بو نمونه رون هر و هاو پاتری شاین پاتری که کشلی که زور کمی تیایا کاریگری لابو چی اوتومبیل که همان لزستان ها پاتری که امری زور بیکه او کارکه اوی که پلی نزمی گرمی ابیت هوی اوی کاریگری لسر چوستی تواوی اوتومبیل بکا توالی که باشی ایش نگه هر بویش ل سرطای حالتنا زورترین یک اکسیدی کربون و این او اکس دروسته ولی بری کرداری سوتان به باشی رو نداد که دی کرداری سوتان به باشی روی نیا هم حالت دروسته بیا باشا که اگه من بگشتی چون لزستان اوتومبیلکان من آماده بکن آیا جوری رون با زستان و با هاوین جوازی هیا چی تر پیسه که اوتومبیلکی انجامی بین؟ براسی رونو او دو بشی سرکی اوتومبیلکان که دو ایوی که تو اوتومبیلکان اما دا که بسن دوشتا زور باید که مویو که رونو که شلتره به بایی به آسانی بتوانید دست به جولو تا که تا پلی گرمی زور زور نزمیش بید به آسانی توانی جولو کرنی ها به بنام مکینه که که اما بو اوتومبیلانی که لدوی سالان 2000 بو 2005 آسانی لدوی دقیقه کوانه تا دقیقه زیاتر با آسانیم اشتا جوله رو دا بلام حتا و کرونه که لزستان اشلتر به تان بگیوری و رنمانی شریکی اتومبیلکه یا خود مکینکه داینه و لسر مکینکه اتوانی اتومبیلکه بو رونه داخلی و پیسه بو رونه نبیه بلام رونی شلتر بو زستان زور باشه که لبری زور زور با آسانی تو اتوانی اتومبیلکه و گرفتی رو جلوی رون لنایه و هر واقع او بکارانی انتی فریس که لای خلط کم عادتی باوا هر بوزستانه بو هاوینش سودیه بوزستانش زور زور سودیه لبرو پیسه که او رون زور به رکو پیچی آماده بکریه چکو دو بشه سره چکن ل جولای آسانی اوتون بیلکه لکاتی گرم کردنه باشا که اگه من اویوتون بیل او شوی رون بسر نه چه؟ یعنی وای که او کم نکایی ایتریز گرفته که نی اوتومبیل که لروی او هموش لمن یک کاتی خوی هی با مسائلی اکس اکس پر بنگه پیوندی بای او صفات فیزیایی کیمیایی که لنه او که پاش فتره یک طبعا لیک حالا باشه او توانه گرمی گیانه نامینه کشکل دوزانی توانه گیاندینی گرمیه بای به دلنیایی آنه بالا هم فتره که دورو دریشه فتره که رو آسانیه بویا بشه که زور لما وکل ناوتون بلکانن اگر برژه که زور کمیش بیا ابن به حال مو پاش فتره پیوی سکن ناو بنا آوی تپلو که اما با خوی ابیت اوی که وابکات آوکا پاش فتره که تو ایگوری او چوستی او کوالیتی بو اگره تو که پاشوی که تو آوی تیری تیری که توانه بالا اوکو پیموتی بالا بالا هم برژه که یک جار کما باسی آوکا مو گرون خود زانی همو
چەند مانگجارێک مانگ دوو مانگجارێ بەردەوام بەرەو کوانتیتی زۆر بەخێرایی دەناوزێ، بەڵام ئاوەکە تا ڕادەیەک باشترێ کە لە بەرەو پلە گەرمیەکەشی باشترێ، کە لە بەرەو نزیکە لەو پلە گەرمی کوڵانەوانێ زۆر ناچێتە سوپەر هیت، ئەوانێ زۆر زۆر پلە گەرمیەکە زۆر زۆر بەرز نیە، وزاری دەن موادی پێویستی پێکراوە بۆی لە سەد پلەی سیلیزیا دەست نەکا بە کوڵان، ئەوە گرنگیەکەیەتی بۆ لە هاوینە لە سەد پلەی سیلیزیا دەست نەکا بە کوڵان لە زستانیشە لە نزیکی 25 بۆ 50 پلەی سیلیزی لەویا نەیبەستێ، خۆ گرنگیەکەی ئاوەکە لەویایە کە چکە بەرگەی ئاوی نۆرمالی ماڵان لە سفر پلەی سیلیزیا لە بەستانێکی ئاساییە لە سفر پلەی سیلیزیا بەستێ، بەڵام ئەو ئاوی ڕادێتەرە هەتا بە گوێرەی مواسفات لە ماینەس 25 بۆ ماینەس 50 پلە بەرگە ئەگرێ، بۆیە قەڵەم پێویستە ئاوەی تێبگرێ لەبەرەی ئاوە بەرگەی سەرمایەکی زیاتر ئەگرێت. کاگێ من دەست خۆش بێ کەواتە ئۆتۆمبیلەکانمان بەیانیانە بێ گەرمی بکەین لە ڕووی زانستیەوە، هەر بەڕاستیش شۆفێر خۆشی هەستی پێکا کاتی ئۆتۆمبیلەکە گەرمەکە، یعنی خولەکێک دوو خولەک چاوەڕێکە لە بەیانیانێکی زووە لە زستانە، دەنگی مەکینەی ئۆتۆمبیلەکە، شێوازی لێخوڕینی ئۆتۆمبیلەکە نەرمترە بێ، یعنی ئەگەر لە ڕووی زانستیشەوە نەیزانی تۆ خۆت کردارییان عملیەن هەست بە کاریگەری گەرمبوونی ئۆتۆمبیلەکەکەی. لە ڕاستیە لەبەرەوەی لە زستانە ئێمە ڕادی شێمان زۆر زۆر بەرزە، شێش شێو ئاو و هەڵم هەموو ئەمانە کار لەواکەن کە ئەم ئۆتۆمبیلە چوستیەکەی داوازە کات ئێم ڕادەشەیە لەگەڵ هەوای دەرەوە ئەچێتە ناو ژووری سوتانەوانێ، ئەم ڕادەشەیە گەر تێبینی کرد زۆربەی ئۆتۆمبیلەکان پاش چەند دەقەیەک ئیتر دڵۆپە ئاو لە بەشی ئەگزۆستی بۆریەکەیتە دەرەوە، ئەگەرچی خۆشی بەشێک لەو ڕتوبەتی هەڵگرتەوە بەڵام بەشێکی مەکینەکە ژێتە دەرەوە لەبەرەوەی ئەم ئاوە لەویا بۆتە هۆی ئەوە چوستی ئۆتۆمبیلەکەی دابەزاندووە، کرداری سوتان باش ڕووی نایەوە، واتە بە هەموو شێوەیەک بۆ ئەوەی کە تۆ بتوانیت ئۆتۆمبیلەکە و چوست و چالاکتر بێ پێسیا گەرمتریگە، هەتا بکری تۆرب و چارجەر بەشێکی ئەوەیە کە بەشێک هەوای گەرم وەرەگیرێتەوە پێشوی بخێتە ناو ژووری سوتانە، دەوروبەرەکەی پێگەرم ئەکرێت و پەستانی پێ بەرزەکرێت و دووبارە داخلی ناو ژووری سوتانەکە دەکە، ئەمە بۆ خۆی دلیلیەوە و هەروەها ئەگەر تێبینی کردبێ زۆربەی ئۆتۆمبیلەکان ئێستا شەغالن، شەغال هیچ سوودێکی نامێنێت لە حاڵەتێکدا کە تۆ ئۆتۆمبیلەکە گەرمەکە کە پێویستی پێی نەبێ بەڕاستی، یعنی بۆ نە تۆ لە زستانە تۆ لە چ کاتێکە شەغالی ئۆتۆمبیلەکە و بەکارێنی سە تا 99 هاوڵاتیان لە چلەی زستانە لە بەرەوەی ساردە نایەچێتە دەرەوە، بە شەغالەکەیشی پێکا هەتا کەمێک گەرمە بە ئۆتۆمبیلەکەی پاشان ئەچێتە دەرەوانێ بۆ ناو ئۆتۆمبیلەکە. ڕاستە کاگێ من ڕەفیق ئەندازیاری میکانیک، سپاس کە لە بەریتانیاوە لەگەڵمان بووی، سپاس بۆ زانیارییەکانت بۆ ڕێنماییەکان بە هیوایەوەی کە شۆفێران ئامادەکاری بکەن ئۆتۆمبیلەکانیان ئامادە بکەن بۆ سەرمای زستان، وەکو سەرەتای پرۆگرامی ژاماژەم پێکرد بە پێی پێشبینیەکان لە هەفتەی ئایندەوە شەپۆلێکی سەرما ڕوولار هەرێمی کوردستانەکە، بەهیوای ساغ و سەلامەتی بۆ مولایەکتان.